سڵاو گوڵەکانم هات مۆلاتان بە بابەتێکی تر بابەتەکەمان گورگێکی سەپڵەیە لاپەڕە 56 ئێستاش دەست دەکەم بە خوێندنەوەی ئەم بابەتە ڕۆژێکیان کەروێشکێک بە نزیک گردێکدا تێدەپەڕی گوێی لە دەنگێک بوو داوای یارمەتی دەکرد کە نزیک بووەوە بینی گورگێک کەوتۆتە ژێر کەڵەکە بەردێکەوە کەروێشێک دوای هەوڵێکی زۆر بەردەکانی لابرد و گورگەکەی ڕزگار کرد کەچی گورگەکە خۆی بۆ کەروێشکەکە هەڵدا و گرتی کەروێشک وتی کەی ئەمە ڕاستە یەکێ بخۆی کە یارمەتی داوی ئەمە پاداشتی چاکەکەمە با بچین بۆ لای مراوی قەڵەوەکە ئەو ناوبژیوانمان بکات گورگەکە وتی باشە بەڵام ئەگەر شتێکی وت بەدڵم نەبوو ئەوا دەتخۆم هەردووکیان چوونە لای مراوی و ڕووداوەکەیان بۆ گێڕایەوە مراویەکە وتی تا بەچاوی خۆم ڕووداوەکە نەبینم هیچ ناڵێم اینجا بە گورگەکەی وت تۆپاڵکەوە بابەردەکان بخەینەوە سەر پشتت کەروێشت تۆ بڕۆرەوە شوێنی خۆت ئابم شێوەیە بەردەکانیان خستە سەرپشتی گورگەکە و قۆڵیان کرد بە قۆڵی یەکدا و بە گورگەکەیان وت تۆش بۆ خۆت لە ژێر ئەم بەردانە بمێنەرەوە و چاوەڕی یەکێکی دیکە بکە با یارمەتیت بدات ئەمە کەروێشکەکەیە ئەمەش گردەکەیە کەروێشکەکە گوێی لە دەنگێک دەبێت کە داوای یارمەتی دەکات کاتێک کەروێشکەکە نزیک دەبێتەوە دەبینێ گورگێکە کەوتۆتە ژێر کەڵەکە بەردێکەوە کەڵەکە بەرد واتە ئەو شوێنەی بە بەرد بەرز دەکرێتەوە دوای ماندووبوونێکی زۆر کەروێشکەکە گورگەکە ڕزگار دەکات و بەردەکانی لەسەر پشت لادەبات کەچی گورگەکە خۆی بۆ کەروێشکەکە هەڵدەدات و دەیگرێ کەروێشکەکەش زۆری پێسەیە دەبێت دەڵێ ئەمە پاداشتی تاکەکەمە ئەیم ڕزگارم نەکردی چۆن دڵ دێوا لە من بکەی دواتر کەروێشکەکە دەڵێ ئاوا نابێت دەبێ بچین بۆ لای مراوی قەڵەوەکە و ئەو بێتە نێوانمان و ئەو کێشەیەمان بۆ چارەسەر بکات گورگەکە دەڵێ باشە ڕازیم بەڵام ئەگەر شتێک گوت و بەدڵم نەبوو ئەوا دەتخۆم لێرەدا کەروێشکەکە و گورگەکە هاتوون بۆ لای مراویەکە و ڕووداوەکەیان بۆ چێڕاوەتەوە مراویەکەش دەڵێ من لە خۆمەوە هیچ بڕیارێک نادەم تا بەچای خۆم ڕووداوەکە نەبینم مراویەکە بە گورگەکەی گوت پاڵکەوە بابەردەکان بخەینەوە سەر پشتت بە کەروێشکەکەشی گوت تۆ بڕۆ بۆ شوێنی خۆت ئابم شێوەیە بەردەکانیان خستە سەر پشتی گورگەکە و بە گورگەکەیان گوت هەردووکیان مراویەکە و کەروێشکەکە پێیان گوت بخۆت هەر لەژێر ئەو بەردانە بمێنێ و چاوەڕێی یەکێکی بکە بە یارمەتیت دات لەم چیرۆکەوە فێر دەبین نابێ بە هیچ شێوەیەک سپڵە بین واتە ئەگەر کەسێک چاکەی لەگەڵ کردین دەبێت سوپاسی بکەین و بە چاکەش پاداشتی بدەینەوە پێشەوای مرۆڤایەتی محەممەد درودی خوای لێبێ فەرموویەتی ئەوەی سوپاسی خەڵکی نەکات سوپاسی خواش ناکات و هەروەها نابێت لە خۆمانەوە بڕیان لەسەر ئەو شتانە بدەین کە بەچاوی خۆمان نەمانبینیوە هەتا ئەگەر بەچاوی خۆشت دیتت پێویستە بە شێوەیەکی ژیرانە و ڕاستگۆیانە لە بابەتەکە بڕوانی پوختەی ئەم باسەمان ئەوەیە هەموو زیندەوەرێک دەتوانێت یارمەتی ئەوانی دیکە بدات یارمەتی هەر زیندەوەرێک بدەیت ئەگەر بۆشی گرنگ نەبێ تۆ مرۆڤایەتی خۆتت ئەنجامداوە هەروەها یارمەتیدان بناغی ڕازبێژی و متمانە و دەستپاکیە پێویستە مرۆڤ بیر لە هەر کردارێک و شێ بکاتەوە پێش ئەوەی بیڵێ و بیکات وڵەکانم ئەوەش بابەتی ئەمڕۆمان بوو بە هیوای سوود سوپاس بۆ گوێگرتنتان خوا ئاگادارتان بێت کاتێکی شاد هەمیشە دڵخۆش بن خواتان لەگەڵ